بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاوتان لەبێت بینەرا بەڕێز و خۆشەویستەکانی بەرنامەی دین و دنیا خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەکەتان بە خزمەتەوەی بەڕێز و خۆشەویست ئەگەینەوە. لە مانگی محەڕەمی ساڵی 1441 کۆچی هەڵوێستەیەک لەسەر مێژوو بەرواری دەی محەڕەمەکەین کە لە مێژووی مسلمانان و پێش ئیسلامیشدا کۆمەڵێک ڕووداوی لەخۆ گرتووە. ئێمە لەم بەرنامەیەدا هەوڵە دەین لەسەر کۆی ڕووداوەکان هەندێک هەڵوێستە بکەین، بە تایبەتی دواترینیان کە لە دەی محەڕەم و بە عاشورا ناسترێ و تیایدا حوسەینی کوڕی عەلی خوای لێ ڕازی بێ شەهید دەکرێت. لە ئەڵقەی ئەم جارەی بەرنامەکەمان بەڕێز دکتۆر سەباح بەرزنجی مامۆستای زانکۆ وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە. بە گەرمی بەخێرهاتنی بەڕێزیانەکی. سپاس بۆ جەنابەت. دکتۆر بەخێر بێن. ئەکرێ سەرەتاوەکو باسمان کرد لە سەر دەی محەڕەم بەگشتی هەڵوێستە بکەین لە مێژووە. ئەوەی معنیە بە ڕووداوە ئاینیەکان چی لەخۆ گرتووە؟ بە ناوی خوای بەخشندە و میهرەبان، سەرەتا ڕێز و سڵاومێ بۆ جەنابەت و بۆ بینەرانی بەڕێز، بینەرانی کەناڵی ئاسمانی پەیام. هیوادارم بتوانین لەم بەرنامەیەدا بەشێ لە ڕاستیەکان ڕوون بکەینەوە. ئینشاءڵڵا. سەبات بە پرسیارەکەی جەنابەت، مانگی محەڕەم لە تاریخا گرنگە. بەڵێ. لە حادیسەی یەکەم کە گرنگیەکی زۆری پێدراوە مەسەلەی ڕزگارکردنی بەنی ئیسرائیلە لەلایەن حەزەتی موسا بە ڕابەرایەتی حەزەتی موسا سەلامی خوای لەسەر بێ، کە ئەمە مێژوو نووسان وایان تۆمار کردووە کە هاوکاتە لەگەڵ ئەم مانگەدا و لە پێش مەسەلەی شەهادەتی ئیمام حوسێنیش هەر مانگی محەڕەم لە ئیسلامە احتیمامێکی زیاتری پێدراوە. ئەو ڕووداوەی پێغەمبەر موسا عەلەیهی سەلام هیچ معنیە بە مسلمانان؟ طبعاً ئیمانمان بە هەموو پێغەمبەران هەیە و ئیمانمان بە داکۆکیکردن هەیە لە مافی چەوساوان. ئەو چەوساوەیە هەر کەسێ بێ، هەر میلەتێک بێ، ئێمە بێ هاوسۆزی بین و ئەبێ ئێمە لە مناسباتی جیاوازە پشتگیری خۆمان بۆ خەباتی ڕەوای میلەتانی ژێردەست و میلەتانی چەوساوە دەرببڕین و نەفرین و بێزاری خۆشمان لە زاڵمان و ستەمکاران دەرببڕین، کە دیارە فیرعەونیژێکێ بۆ لە ستەمکارە مێژوویەکان لە تاریخە، ئەو فیرعەونی کە زوڵم و زۆری لە بەنی ئیسرائیلە کرد، گەنجەکانی کوشتن و ئافرەتانی هێشتەوە، ستەمێکی وەها کە ئیدعای ئولوهیەت و خوایەتیشێ کرد بەسەر خەڵکە. ئێمە دێنە سەر دوای ئەوە پێغەمبەر صلی الله علیه و سەلەم بە تەئکیدکردنەوەی لەسەر ڕۆژووی عاشورا و زیندوو ڕاگرتنی ئەم یادە دیسانەوەش ئەهەمیەتێکی تری هەیە. بەڵام ئەوەی کە ئێستا ئێمە لەم بەرنامەیە گرنگە بەلامانەوە قسەکردنە لەسەر ئەو کۆچە مێژوویەی گەورەی گەنجان، گەورەی گەنجانی بەهەشت، وەکو لە حەدیثا هاتووە ڕەیحانەی پێغەمبەر صلی الله علیه و سلم پێشەوە ئیمام حوسەینی کوڕی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، کە ئەم پێشەوایە بۆ داکۆکیکردن لە مافی موسڵمانان و چەوساوان و بۆ گێڕانەوەی حەقی خوراو بۆ ئەهلی حەق خۆی، ئەوە بوو کۆچێکی مێژووی کرد. زۆر باشە کاک دکتۆر، پێشەوەی بینە سەر ڕووداوەکە ئەمانەوێ باسێکی ئەم ئیمامە بەڕێزە بکەین، حوسەینی کوڕی عەلی. زانین کێیە ئەو ئەسەرانەی کە لە فەرموودەکانە هەیەی وە باسی لێوەکراوە چۆنە و پێگەی ئەم زاتە لە نێو مسلماناندا چۆن بۆ لە سەردەمی پێغەمبەر و دوای پێغەمبەریشدا؟ بەڵێ، پێغەمبەر صلی الله علیه و سلم زوڕیەتی پێغەمبەر لە نەسلی فاتیمەیە، یعنی لە ڕێی فاتیمەوە پێغەمبەر صلی الله علیه و سلم کچە زاکانی وەچەیان خستووەتەوە و ئەمە بە ئالوبەیتی پێغەمبەر ناسراون لە تاریخی ئیسلامە و هەمویان پێگە و مەقامێکی گەورەیان هەیە لای موسڵمانان. بە تایبەتی
ئیمامی حەسەن و ئیمامی حوسەین کە پێغەمبەری خوا لەبارەیانەوە فەرمێ الحەسەن والحوسەین ئیمامانی ئین قاما و ئین قاعدا، یعنی قیام و ڕاپەڕینیش بکەن هەستن و داوای ئیمامەتیش بکەن هەر ئیمامن، داوایشی نەکەن هەر ئیمامن، لە ماڵی خۆشیانە دانیشتن هەر ئیمامن. لەبەرەوەی ئەمانە خەسڵەتگەلێک و سیفاتێکی وایان هەبووە کە خەڵک ڕوویان تێ بکە، یعنی لە ڕەفتارە، لە کوفتارە، لە هەڵوێستە، لە عیلمە، لە دینداریە نوسخەیەک بوون لە باوکیان کە ئیمامی عەلیە و نوسخەیەک بوون لە باپیریان کە ڕەسوڵ الله صلی الله عليه وسلم. اینجا هما ڕەیحانەتایە لە حەدیثی صحیح هاتوو، پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێ ئەم دوانە ڕەیحانەی منن، یعنی وەکو چۆن بۆنیان پێوەکەم، یعنی سەیدا شەبابی ئەهلی الجەنە، ئەمانە گەورەی گەنجانی بەهەشتن. پێم وانە یەک کەس هەبێ لە ئوممەی ئیسلامیە کە خلافی هەبێ لەسەر گەورەی و پلەپایەی حەسەن و حوسەین، ڕەنگە لە بیدایەتەوە تا ئێستا و لە مەولاش اختلاف نابێ، تەنانەت لە دەرەوەی ئیسلامیش ئیمامی حوسەین ئەهەمیەتێکی گەورەی هەیە، ینی ئازادی خوازانی دنیا ئەوانەی کە بڕوایان وایە ئەبێ خەبات بکرێ، ئەبێ بە شێوەیەکی چەکداری لە مقابلی زوڵم و زۆرداریەوە بوەستی بەهێز و خاوەنی مەوقیف بێ موقیف نەدۆڕێنی، هەمویان حوسەین بە پێشەوای خۆیان نەزانن، بە مولهیم و ئیلهام بەخشی خۆیانی دەزانن. کتێب لەو بارەوە نووسراوە، یەکێکیان کابرایەکی مەسیحیە بە ناوی ئەنتۆن بارە کە باسی حوسەینەکە و پێیان وایە بەعزێکی تر پێی وایە ذیبحی عەظیم کە لە قورئانە باسیەکە خوای پەروەردگار ئیسماعیلی ذەبیح کە خوای پەروەردگار ڕزگاری کرد، ئەو ذیبحە عەظیمە ئیشارەیە بۆ حوسەینی کوڕی عەلی. هەندێک لە موفەسیرین وا بۆیەچ جامە دوور بە دوور لەو مەسائلانە بەو تەفسیرە باتینیە یا تەفسیرە ئیشاریانە یا ئەو ڕەنگە غولو بکرێت لەبارەی مەقامی ئیمامی حوسەینەوە بێنە بەرچاوی خۆت، کەسێک هەموو ئیمتیازێکی هەبێت لە سەردەمی خۆیان لە کۆمەڵگای خۆیان بە ئیبنی ڕەسوول الله بانگی بکەن خەڵک دەوری لێبن و مەرجع بێ لە ڕووی عیلمەوە، لە ڕووی فتواوە، لە ڕووی دینەوە و سابقەی هەبێ. تەنانەت معاویە کوڕی ئەبی سوفیان کە خەلیفەیەکی ئەمەوی دەسەڵاتدار بووە وتوێتی ئەتوانم ڕەخنە لە عەلی بگرم بەڵام ناتوانم ڕەخنە لە حوسێن بگرم، هەرچەند ئەگەڕێم هیچی تیانی ینی ڕەخنەی تیان نادۆزمەوە لە ڕووی دینی و لە ڕووی دنیایی و لە ڕووی عەقڵ و کیاسەتەوە. ئەوەی کە ویستە داماژەی پێ بکەی ئەو لە دەرەوەی با بڵێن ئیسلام و مسلمانانیش ئەوەی کە باسی حوسەین کراوە بە تەمجیدەوە باسیەکەن، بە گەورەیەوە باسەکەن کە کەسێک بە ژمارەیەکی کەم لە هەواداران ئەوەندە سوور بێ لەسەر مەبدەی خۆی و ئەوەندە خۆی بە حەق بزانێ و ئامادە بێ ڕوبەڕووی شمشێر بوەستێتەوە لە ڕوبەڕووی زاڵمان بوەستێتەوەمە کەم نییە و هیچ ئیغراعاتێک تەسیری تێنەکە، ئیغراعاتی دنیا، دەسەڵات، پارە، ئەنواعی شت. زۆر باشە کاک دکتۆر، دوای خولەفای ڕاشدین دوای وەفاتی باوکیان پێگەی ئەمان چۆن بووە لە نێو با بڵێن موسڵماناندا بە تایبەت لە بواری فەرمانڕەواییکردنە و ئەو شورایە بۆ دیاریکردنی خەلیفە، بە تایبەت کە دوای ئەوان کرد مەعاویە دێتە سەر حکم و باست کرد کە مەعاویە ڕێزێک بە چاوی ڕێزەوە سێری ئیمامی حوسێنەکە. پێگەی ئەمان لەو کاتەوە چۆن دەرەکەوێت، چۆن کە ئیمامی عەلی شەهید دەبێ طبعا مرکزی خلافەتی ئیسلامی کوفەیە، بڵێ هەموو ئەهلی حەل و عەقد بەیعەتە دەن بە ئیمامی حەسەن، بە حەسەنی کوڕی عەلی، بڵێ ئەویش ئامادەیە بێ لەشکر کۆکاتەوە کە کۆتایی بە فیتنەی شام بێنێ کە بە سەرکردایەتی مەعاویە کوڕی ئەبی سوفیان بووە، بەڵام خەڵکەکەت پشتی بەرەدەن، ئەویش پشتی حەسەن بەرەدەن، ئەویش مەسلحەت لەوە ئەبینێ کە سوڵح بکا لەگەڵ مەعاویە، سوڵح بکا لەسەرەوەی ئیتیفاقەکەن کە ئامی جەماعە بێ، موسڵمانان لەوە زیاتر ناکۆک و ناتەبا نەبن، شەڕ بەردەوام نەبێ و معاویە بێ بە خەلیفە، دوای معاویەش حەسەنی کوڕی عەلی بێ بە خەلیفە. ئەمە ئیتیفاق کراوە. زۆر باش. دوایی کە ئەگەڕێتەوە ئیمامی حەسەن بۆ کوفە، مەجموعەیە لەوانەی کە ئێستاش هەیە مەسەلەن
کەسانی فیتنەگێڕ وتویانە یا مذل المؤمنین هەر ئەوانەی کە پشتیان بەردا و ئامادە نەبوون لەگەڵ یا شەڕ بکەن ئەو دیعایان خستەوە ئێمە تووشی زیلت کرد ئەویش فەرمووی العار لە النار تووشی نەنگی دنیا ببم باشترە تا تووشی ئاگری ڕۆژی دوایی ببم ئەوە مەقولەیەکی مەشهورە بەڵام دوایی ئیمامی حەسەن بە پیلانێک دەرمان خوار دەکرێ و تاوان پێشەوەی معاویە وەفات بکە ئیمامی حەسەن وەفاتەکە لە 48 ساڵیە اینجا خەڵک ئەوەی کە پەیوەستە بە ئەلوبەیتەوە و پیان و پێی وایە ئەحەقی ناس شایستەترین کەس بۆ مەقامی خلافەت حوسێنی کوڕی عەلیە لەبەر مەسلحەتی ئیسلام طبعا دوای وەفاتی ئیمامی معاویە دوای تەوان ئیمام بۆ معاویە بەکار ناهێنرێ لە ڕاستیە چونکە من نەمدیوە لە هیچ کتێبێکی ئەهلی سونەت و جەماعەتە بە معاوی کوڕی ئەبی سوفیان بوترێ معاوی ئیمام نا ئەو تەنها خەلیفە بووە و خۆیشی ئەفەرمێ من مەلیکم ئەوەل مەلیک پێڕەوانە بینەوە هەر یەکە لە ئیمامی عوسمان کە خەلیفە بووە مەسەلەن ئیمامی عەلی ئیمامی عومەر بۆچی ئەم ئیمامە بۆ معاویە بەکارنێراوە لە کاتێکە خەلیفە بوو بە ئیجماع بووە بە خەلیفە طبعا کە بۆ بە خەلیفە خۆی لە یەکێ لە قسەکانیە فەرموویەتی کە من ئەنا ئەوەل مەلیکن فی الئیسلام من یەکەمین پاشام لە ئیسلامە نظامی شورای گۆڕی ینی خۆی ئەو هەنگاوی ناوە لە بەڵێ خۆی تا سەردەمێک کە بڕیاری نەیابوو یەزید بکا بە جێنشینی خۆی تا ئەو کاتە خەڵک کێشەی لەگەڵی نییە ئەنی عولەماش کێشەیان لەگەڵی نەبووە بەڵام دوایی کە نظامی شورای گۆڕی نظامی ڕاوێژی گۆڕی کردی بە ویراست و نظامی ویلایەت عەهدی هێنا ئەمە بوو بە هێنێک ینی بوو بە مەوریدی اعتراض ینی ڕەخنەیەکی زۆری هاتە سەر و ڕەخنەگرتنیش سروشتیە ینی خۆ تۆ تاعن نادەی لە مەقامی معاوی کوڕی ئەبی سوفیان کە سەحابیەک بووە و بەعزێ لە عولەما پێڵێن خال المؤمنین چونکە خوشکەکەی کە ناوی ئوم حەبیبەیە خێزانی پێغەمبەر بۆ صلی الله علیه وسلم و لە بەردەستی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتب بووە معاویە بەڵام مەقامی ئەو ناگاتە مەقامی ئەبوبەکر و عومەر و عوسمان و عەلی و حەسەنی کوڕی عەلی ئەمانە خولەفای ڕاشیدینن بەڵام ئەو خەلیفەیە کە خەدەماتی زۆری کردووە ینی خۆ ناتوانین بڵێن بەڵام کێشەیەکی گەورەشی دروست کرد لە بینی موسڵمانانە کەواتە پێش وەفاتی معاویە با بڵێن ئیمام حوسێن و ئیمام حوسێن ئەو مەوزوعەی هین نەکرد ینی نەهات ئیدعای خلافەت بکە یا وەڵامی خەڵک باتەوە بۆچی لەبەرەوەی ئیمام حەسەنی چونکە ئیمام حەسەنی برایی سڵحی کردبوو لەگەڵ معاویە زۆر باشە بە پێی وتەکانی تۆ کە داوای لێکراوە لەلایەن خەڵک و موسڵمانان دوای ئەوەی کە معاویە وەفاتەکە یەزید دەبێ بە خەلیفە و یەزیدیش کەسێکی ناسراو بووە چ جۆرە کەسێ بووە ینی کەسێکی شایستی ئەوە نەبوو خەلیفەی موسڵمانان بێ لە حاڵەکە لەناو موسڵمانانە ئەمسالی حوسێنی کوڕی عەلی عەبدوڵای کوڕی زوبەیر عەبدوڵای کوڕی عومەر عەبدوڵای کوڕی عەباس ئەم کەسایەتیانە هەبوون کە لە هەموو ڕوویەکەوە شایستەتر بوون بۆ ئەوەی خەلیفە بن یا دەسەڵاتداری ئیسلام بن و ئەهلی حەل و عەقد بەیعەتی پێ بکەن بەڵام لەبەرەوەی سوڵحەکە کرابوو ئەوە هیچ کێشەیەک نەبوو بەڵام دوایی کە یەزید هات یەزید ناسراو بوو لای خەڵک کەسایەتێکی ئەوە نەبوو کە ینی ئەکرا قائیدێک بێ فەرماندەیەکی سەربازی بێ بەڵام ببێ بە خەلیفەی ئیسلام و ئەمیری مؤمنین ئەوە مەقبول نەبوو پابەندە ئاینیەکان بە فەرمایشتەکانی خوا و فەرمودەکانی پێغەمبەرەوە عەلەیهی سەڵات وەسەلام لە سەردەمی ئەمەویەکانە چۆن بووە ڕەخنەی لێگیرێ کە زۆر کاڵ بوونەتەوە لەو سەردەمەیە بێگومان یعنی کە تۆ نظامی شورا نامێنێ نظامی شورا کە کەسانی شایستە و عالم و شارەزا ببن بە دەستەیەکی ڕاوێژکاری لەگەڵ خەلیفەیە و ئەوەی کە ڕاست و ڕەوابێ لە ڕووی شەرعەوە و لە ڕووی مەسلحەتی موسڵمانانەوە پێی بڵێن کە ئەو شورایە نەبێ بێگومان هەموو وەزعی عامی موسڵمانان تێگەچێ
فەلسفەی دەوڵەت ئەگۆڕێ، فەلسفەی حکومڕانی ئەگۆڕێ. چونکە حکومڕانی لە ڕوانگەی ئیسلامیەکەوە مجموعەیە ئامانجی گەورەی هەیە. یەکەمینیان عەدالەتە، العدالة السياسية والعدالة الاقتصادية والعدالة الاجتماعية. أم عدالتك نما تجاوزيك هي لبيني دا صلاتك إسلامي ودا صلاتك نا إسلامي. وأصلي سببي أو كإمام حسين شورشي كردو رازي نبو بوضعك غيابي عدالته أما دنبوني عدالته لكوي سيستمي فرمان روايد. چونکە خۆی کاتێکە لیان پرسیوە تۆ بۆچی ئەم شۆڕشت کرد، تۆ بۆ خروجت کە پێوتێ خروج، ئەفەرمێ ئەنە لەم ئەخروج ئەشێران وەلا بەتەڕن وإنما خرجت لأصلح أمة جدي. من بۆ ئەوە شۆڕشم کردووە کە ئیسلاح بکەم ئومەتی جەدی خۆم ڕوبەڕووی فیتنە و ئاڵۆزی و بە شێوەیەکی وا بۆتەوە کە پێویستەکە من ئیسلاحی بکەم. مەینا من خۆم بە گەورەتر نازانم لە خەڵک و ئینسانێکی لادەر و شاز نیم، ئینسانێک نیم کە لە حەق لادەم، بەڵکو هاتوون بۆی ئیسلاحات بکەم. یعنی کەسێکی ڕیفۆرمیستی ڕیفۆرم خواز بوو. زۆر باشە. هۆکاری دەرچوونی با لەوێەوە باس بکەین. ئیمامی حوسێین بەرەو عێراق چی بوو؟ خۆی عێراق تایبەتمەندیەکی هەبووە، قەبائیلی بەدوو و ئەو تەرکیبەی ئیجتیماعی خەڵکی کوفە و خەڵکی عێراق جیاواز بووە، یعنی دڵیان لەگەڵ ئالوبەید بووە بەڵام دەستیان لەگەڵیان نەبوو. یعنی دیارە هەمیشە هەستیان بەوە کردووە کە ئەوەی کە پێویستە پشتگیری ئیمامی عەلیە نەکرێت. تەنانەت خەواریج لەوان دروست بوو. خەواریج کە هاتن لە جێشی ئیمامی عەلیە بوون کاتێکە لە مقابلی معاویەوە ئەو شەڕە دروست بوو، شەڕی سفین. ئەهلی عێراق خەڵکێک بوون کە زوو گەرمە بوون و زوو ساردە بوونەوە. ئەهاتن داوایان کرد لە ئیمامی عەلیە بێ شەڕ بکەی کە لە شەڕا خەریک بوو نزیک ببنەوە. ئەهلی شام هاتن قورئانیان بەرزۆ کرد، قورئانەکانیان بەرزۆ کرد، وتیان بۆ خاتری ئەم قورئانە با سوڵحکەین. ئیمامی عەلی فەرمووی ئەنە کەلام الله الناطق، ئەمە پیلانە چونکە ئەزانن کۆتاییان هاتووە و خەریکە ئێمە حەسمیەکەین. ئەوان ئەهلی عێراقیان تۆ چۆن قورئانیان بەرزۆ کردووە تۆ سوڵح ناکەی، لە داوای سوڵحیان کرد کە سوڵحی کردوتیان تۆ ئەگەر خۆ بە حەقەزانی بۆ سوڵحەکەی. یعنی تەرکیبە فکریەکەی تەرکیبە دەرونیەکەی عێراق وا بووە کە هەمیشە بۆ بەهانە تاشین بۆ بیان و گەڕاون کە پشتی سەرکردەکانیان چۆڵکن. بۆیە کاتێک کە پشتی ئیمامی عەلییان چۆڵ کرد، دوایە پشتی حەسەنی کوڕی عەلییان چۆڵ کرد، اینجا بە چاوی خۆیان تەجاوزاتی ئەمەویەکانیان نەبینی، بیریان لەوە کردەوە کە بێن ئیمامی حسێن بانکەن بەیعەتی پێبن. 72,000 کەس بەیعەتیان پێدا نامەیان بنووسی کە وەرە ئێمە بەیعەتت پێدەین لە مقابل یەزیدەوە بوەست. ئەوە تەنها ئەهلی عێراق بوو کە ئامادە بوون بەیعەت بدەنە ئیمامی. بەڵێ مەشهورە بە ئەهلی کوفە یان شوێنەکانی تریش کاڵی عێراق یعنی کوفە مەرکەزەکە بووە. دیارە خەڵکی بەسڕشیان لەگەڵ. زۆر باشە. بەدەر لە ئەهلی عێراق ئەهلی شاممان هەیە شوێنەکانی ئەهلی شام لەگەڵ معاویە بوون چونکە تاریخیەن پەیوەندیەکیان هەیە لەگەڵ معاویە و یەزیدی برای و ئەوان. مەکە و مەدینە چی؟ مەکە و مەدینە بێلایەن بوون چونکە کیباری سەحابە کە لێرە باسەکرێ مەسەلەن جابری کوڕی عەبدوڵڵا، ئەبوو سەعیدی خدری، ئەنەسی کوڕی مالیک، سەهلی کوڕی سەعید، زەیدی کوڕی ئەرقەم و ئەمسالی ئەمانە، عەبدوڵڵای کوڕی عەباس، ئیبن عومەر، حتا محەممەدی برای ئیمام حوسێن خۆی محەممەدی بن الحەنەفی پێ ئەمان ڕێیان لەگەڵەوە نەبوو کە ئیمامی حوسێن دەرچێ خروج بکە. لە ڕووی شەرعیەوە لەگەڵ ئەوە نەبوون یان لە ڕووی استراتیژی؟ لە ڕووی استراتیژی و دنیاییەوە وتیان ئەوان وتیان بە ئیمامی حوسێن خەڵکی عێراق وەفایان بۆ باوک و براد نەبوو. زۆر باشە. کامیان باشترە ئەوەی تۆ ئەرکێکی شەرعی هەڵبژێری یان لەبەر هۆکارێکی استراتیژی نەتوانی ئەوە بکەیت؟ ئیمامی ئێمە طبعاً ئەبێ وەکو باحی سێری مۆزوعەکە بکەن. جوانترین کەس یاخود بەهێزترین کەس لەم بارەوە قسەی کردبێ ئیبن خەلدونە. ئیبن خەلدون لە مقدمەکەیە تقریبا فەصلێکی تایبەت کردووە بە مەوزوعە، ئەڵێ
ئەڵێ هەڵەی ئیمام حوسێن لە ڕووە دنیایەکەەوە بوو نەک لە ڕووی شەریع کە ئینسان لە مەسائلی دنیای ئەگەر هەڵەش بکە کێشە نییە بەڵام لە ڕووی دینیەوە 100% لەسەر حەق بوو بۆچی چونکە زەنی وا بوو ئەو هەدەف و نیەتی ئەوە بوو کە خزمەت بە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم بکە و خزمەت بەوە بکە کە ڕێبازەکە ڕاست کاتەوە کۆی ئەو باڵێن بۆچوونەی کە سەحابە هەیان بوو بە ئیمامی حوسێنیانەوت پێش دەرچوونی لە چیە خۆی بینە ئەوان چیان بە ئیمامی حوسێنەوت ئەیانوت یەکەم وەکو پێم وتی مەوزوعی کوفە و ئەمانە جێی متمانە نین بۆ ئیمامی حوسێن لە پێشا موسلیمی کوڕی عەقیلی ئامۆزای نارد کە ڕێگە خۆش بکە و خەڵکەکە ئامادەکە طبعا موسلیمی کوڕی عەقیل بە شێوەیەکی سێڕی چوە ناو کوفەوە بەڵام چاوەکان وەکو بڵێ جاسووسەکانی عوبەیدلای کوڕی زیاد توانیان کەشفیکەن و بیگرن و لەسەر بانێکی بەرزەوە بیخەنە خوارەوە ئەمجا ئەمە ترس و ڕوعبێکی زۆری خستە ناو دڵی ئەهلی کوفەوە وای لێکردن کە نەتوان حتا دەوروبەری شاری کوفەیان لێگرتن یعنی ئەم کە لێرەوە حرەکەتیە کرد ئەوانش لەوێەوە ئیستیحکاماتی خۆیانیانە کرد یعنی خوتەی بەدیلیان هەبوو بەڵام ئیمام حوسێن کە ئەگاتە مەوقیعەکە کە هەستەکە مەوزوعەکەت وەکو بڵێ تووشی هین بووە ئامادە نییە تەنازول بکا لە مەوقیفی خۆی بگەڕێتەوە ئامادە نییە بەعضێ لە ڕاویەکان لە ئەهلی تاریخ گەڵێن ئیمامی حوسێن ویستوێتی بگەڕێتەوە وتوێتی ڕێگەم بدەن ئەگەڕێمەوە یاخود ئەچم بۆ شام لەگەڵ یەزیدا قسەیەکەم گفتوگۆەکەم بەڵام ئەوانەی فەرماندە بوون لەوێ وەکو عومەری کوڕی سەعدی کوڕی ئەبی وەقاص وەکو شمری بنی ذی الجەوشەن تەنانەت دەڵێن عوبەیدلای کوڕی زیادیش ئەوان ڕێگەیان نەداوە ویستویانە سەرکەوتنێکی سیاسی بەدەست خۆیان بەدەست بێنن کە ئەمە بەڕاستی زۆر ڕوون نییە لە تاریخە ینی هەرچەگەوتمەوە بڵێم ینی ئێمە ئەتوانین بۆ قسەکردن و بۆ بڕیاردان لەسەر ئەم مەوزوعە پشت بە و مێژووە ببەسین کە لە بەردەستایە ئەو مێژووە مبالەغاتی زۆری تایە مبالەغاتی زۆری تایە و هەڵسەنگاندنی زۆریش هەڵەگرێ بەڵام ئەوەی کە گرنگە لای ئێمە حەدەسەکە کە ڕوویدا بەو شێوە تراجیدیە مەئساویە کۆمەڵگای ئیسلامی هەژاند بە تایبەتی دوایە کە ئیمامی حوسێن شەهید دەکرێ و جەنازەکەی ئەبرێ و سەری ئەکرێ بە نوکی ڕمەوە و ئەوە ئوسلوبێکی متەبع بووە لەو سەردەمەیە بۆ ئەوەی دەسەڵات هەیمەنە و هەژمونی خۆی بسەلمێنێ بەسەر خەڵکە قائیدی معارەزەکە بەو شێوە ئەکوژێ سەری لێ کاتەوە و سەریشی شارە و شارە گێڕێ ئەمە ئوسلوبێکی متەبع بووە نەک لەناو موسڵمانانە لەناو میلەتانی تریشا هەبوو کەلتورێک بۆ چۆن ئێستا مەسەڵەن لە دنیاە کە ئەمریکەکانە چەند شوێنێکەگرن یا کەسێکەگرن ئەیخەنە سەر زەوی ئەمجا لە دوا پشتێ بەسن بەوە کۆتایی نایەت کە قۆڵی ببەسنەوە بە میدیا کوورەکەشکەن بەسەریە ئەمجا ئیدن بە میدیا و بە شێوەیە کە ئیتر هەیمەنەی یاخودە هەیمەنەی ڕوحی ئەو کەسە نەمێنێ کەسایەتەکەی ئەشکێنن ئەوانش بەو شێوە ویستوانە کۆتایی بە مەوزوع بێنن بەڵام ئەمە زۆر لەسەریان کەوت کە تۆ ئالوبەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم بە تایبەتی ئەو کەسێک کە ئەوان شەهیدیان کرد سەر لە بەیانەکەی ئەوان لە نوێژیان وت اللهم صل على محمد وعلى آل محمد سەرۆکی ئالی محەممەد لەو لەحزەیە حوسێنی کوڕی عەلی بوو کە ئەوانە چوون سەریانە بڕی کە ئەمە شاعرێکی وا لێ کرد بڵێ ئەتەرجو ئومەة قەتەلەت حوسەینە شەفاعەتە جەدیه یەومە الحیساب خەڵکانێک کە حوسێنیان کوشت بە تەمای شەفاعەتی باپیری ئەبن لە ڕۆژی حسابە شتیوان نییە تا بۆی ئەمە حەوادیسەکان کە ئەبینین کە لێرەوە سەیریەکەین هەستەکەین ئومەتی ئیسلامی ئەوانەی کە متەفەڕیج بوون لە مەوزوعەکە گوناحبارن ئەوانەی کە دەستیان هەبووە تاوانبارن دەستیان هەبووە لە کوشتنی و لە شەهیدکردنی ئیمام حوسێنە تاوانبارن و یعنی مەگەر یەکێک ئیتر خوا خۆی ئەزانێ کە نەتیجەکەیان چۆن بەڵام پێی زاهیری ئەحادیث و زاهیری ئایەتەکان
وەزعێکی زۆر خراپیانێ. دواتر مووقفی موسڵمانان و کێشەی بوونی خەلیفە لەو کاتەیە چی لێ یەزید دوایەوە زۆر نەژیا، دوایەوە کە یەزید تقریبن هەموو خلافەتی یەزید لە 3 ساڵ تێ ناپەڕێ. دوای شەیدبوونی ئیمام حوسێن ساڵ و نیوێت ساڵێک و چەند مانگێک یەزید لە خلافەتە ئامێنێتەوە بە ئەمرێ و معاوی کوڕی ئەکەن بە خەلیفە. معاویش چەند مانگێک معاوی دووەمی پێوترێ خۆیەکە دەسەر مینبەر ئەڵێ ئەم خلافەتە حەقی ئێمە نییە، حەقی ئالوبەیتی پێغەمبەر صلی الله علیه وسلم ئێمە لێمان زەوت کردوون. هەڵەکە ڕاست دەکاتەوە هەڵا ئەوێ هەڵەکە ڕاست کاتەوە. تەواوان دوای ماوەیەکی کەم ئەویش ئەمرەی ترەوە جێگەی پرسیارە، ینی گەنجێک بۆ بێ بمرێ ئەوە شێوە. دوایەوە کە معاویە کوڕی یەزید هینە بێ ئەمجا عەبدوڵای کوڕی زوبەیر هەر لەو لە مەککەوە نانە عەبدوڵای کوڕی زوبەیر لە بەنی ئەسەدە، یعنی تقریبن دوای ئیمامی حوسێن شۆڕژگێڕی دووەم لە دژی بەنی ئومەیە عەبدوڵای کوڕی زوبەیرە. تەواوان سەری شەکەوێ و جەیشێک گەنێرێ بۆ عێراق بە قیادەی موسعەبی برای موسعەبی کوڕی زوبەیر و سەرەکەوێ بەسەر عوبەیدلای کوڕی زیادە و فعلا کۆتایی بەدەسەڵاتی ئەمەویەکانی هێنێ لە عێراق. خۆشی دەسەڵاتداری دکتۆر ئەتوانین ئەمانە ناوی شۆڕشیان لێ بنین لە مێژووی ئیسلامەوەی حوسێن کردیەوەی شۆڕژ ئەتوانێت دۆ بڵێ شۆڕژ یا حرەکەتێکی چەکدارانەی بەهێز، چونکە حرەکەتی چەکداران لەو سەردەما پێویستی بە ئیمکاناتێکی مالی زۆر بوو. عەبدوڵای کوڕی زوبەیر لە ڕووی مالی و لە ڕووی ئیمکاناتی دەسەڵاتەوە زۆر بە دەسەڵات بووە، چونکە باوکیشی دەسەڵاتدار بووە، عەشیرەکەشی دەسەڵاتدار بووە، شەرعیەتێکی هەبووە لە ناو خەڵکە، چونکە لە لای باوکەوە کوڕی زوبەیرە، زوبەیرێکەکە لە عەشەرەی مبەشەرە لەو دە کەسەی کە لە بیدایەتی ئیسلام موسڵمانە بوو. ئەمجا زوبەیر بۆ خۆی پورزای پێغەمبەرە صلی الله علیه وسلم، یعنی لەگەڵ پێغەمبەری خوا خاڵەزا پورزان. عەبدوڵای کوڕی زوبەیر لە ڕووی باوکەوە ئەوە کوڕی زوبەیری کوڕی عەوامە، لە ڕووی دایکەوە کچەزای ئەبوبەکری سیدیقە کوڕی ئەسمای کچی ئەبوبەکرە، لەم لاوە عائیشە پورێتی. توانی ئەو گرفتانە توانی بەم شۆڕشایان بەم جوڵانەوەیە ئەو گرفت و کێشانەی کە مسلمانان تەڵان ئەوەندە دەسەڵاتەکەی ئەوەندە جێگیر نەبووە کە بیپەرژێتە سەر ئیسلاحاتی سیاسی و اقتصادی ئۆمانە، چونکە هەر لە شەڕا بووە. ئەوە لەوێ کە توانی سەرکەوێ بەسەر موسعەبە، عەبدولمەلیکی کوڕی مەڕوان جێشێکی گەورەی دروست کرد بە سەرکردایەتی حەجاجی کوڕی یوسفی سەقەفی، هاتن لە مەککە محاصەرەی مەککەیان کرد و شاری مەککەیان دایە بەرمەنجەلیق، وەکو چۆن ڕەڵێ دایانە بەرتۆق، و فعلا کۆتاییان هێنا. ئەویش پاڵەوانانە شەڕی کرد، دیفاعی لە خۆی و لە مەبدەئەکەی کرد، یعنی ئەویش پاڵەوانێکە لە پاڵەوانەکانی تاریخی ئیسلام. زۆر باشە کاک دکتۆر، ئێمە لە سەردەمێکە ئاژین، ئەم ڕوودانە وانە بە جۆرێک لە جۆرەکان هەریەکە و هەین دابەش بووین بەسەر خوێندنەوەی ئەم ڕووداوە بە جۆرێکە لە بەرشەوەندی گروپەکان نابێ با بڵێ یان مەزاهیبە جیاوازەکان نابێ. من پرسیارەکەمەوەیە ئەکرێ مسلمانان چۆن سەیری ئەم ڕووداوانە بکەن، چیان لێ وەرگرن مەسەلەن، چۆن بیان خوێندنەوە؟ دەڵێن تۆ تاریخ بۆ ئەوە خوێنیتەوە عیبرەتی لێ وەربگری، عیبرەتی لە عوبورەوە هاتۆ. عوبور یعنی ئەبێ لەو سەردەمەوە بگوێزیتەوە بۆ ئەم سەردەمە، یعنی خۆت بەراوردکەی بەو کاتە ئەگەر تۆ هەمان کاری ئەوان بکەی هەمان ئەنجام و چارەنووسی ئەوانت دەبێ. یعنی ئەگەر لە وڵاتی ئێمەیە فیتنە هەبێ، فەساد هەبێ، بێعەدالەتی هەبێ، گەندەڵی هەبێ، خراپەکاری هەبێ، ئەمە تا سەر نابێ. خەڵکانێک پێیابن لە دژی واقعەکە شۆڕژ ئەکەن و قیامەکەن، ڕائەپەڕن، بە خۆیانە دێنەوە و خەڵکێکیش پێیان و ئەلکێ و لە نەتیجا شەڕی خوێناوی دروستە بێ. کەواتە چ باشتر ئەو کەسەی کە دەسەڵاتدارە بیر لە ئیسلاحات بکاتەوە پێشەوەی مۆزوعەکە بگاتە حەدی شۆڕش و تەقینەوە، بۆ چونکە هەرچیە بێت کوشت و کوشتار و خوێنڕشتن نەتیجەیەکی ئەوتۆی نییە، نەتیجەیەکی زۆر کاتی هەیە و زیاتر کۆمەلگا بەرەو دابەشبوون و پەرتەوازەیی دەبا و زامەکان قوڵەکاتەوە لە جەستەی ئومەتە.
ئێمە نابێ بە شێوەیەکی لایەنگیرانەی بە سۆزانە سەیری ئەمە ئەحداسانە بکەین. مەسەڵەن ئەبێ سەیری حرەکەتی ئیمام حوسێن بکەین، لایەنە ئیجابیەکانی وەربگرین و لە لایەنە سەلبیەکانی هەمیشە تۆ بێ کەسانێک کە پشتیان پێبەسی کەسانێکی مجەڕەب بن. مجەڕەب بن بەلای باشیە، نەگو ئەهلی کوفە بەلای خراپیە. هەر ئەو ئەهلی کوفەیە کە 72,000 نامەیان بۆ حوسێنی کوڕی عەلی ئیمام حوسێن نارد و لە کاتی ڕوبەڕووبنەوەکەیە ئیمام حوسێن خۆی و 72 کەس لە خاصەی پەیوەند کەسوکاری خۆی و دۆستە نزیکەکانی ئەرە ئەو ئیمام حوسێنە بەو شێوەیە کە شەهید بوو. ئەهلی کوفە دوایی هاتن حرەکەتی تەوابینیان دروست کرد. حرەکەتی تەوابین ئەوانەی کە دوای موختاری سەقەفی کەوتن بۆ خوێنخواهی و بۆ تۆڵەسەندنەوەی حوسێن. پەلاماری کوفەیاندا ڕۆشتن و سەریش کەوتن بەسەر عوبەیدڵای کوڕی زیادە. اینجا موسعەبی کوڕی زوبەیر هات پەلاماری حرەکەتی موختاریە، موختاری تێکشکان. اینجا حەجاج هات دای لە موسعەبی کوڕی زوبەیر، اینجا ڕووی کردە عوبەیدڵای کوڕی زوبەیر. یعنی ئەم حاڵەتانە هەم پەشێویە، ئەم نزاعە سیاسیە خوێناویانە دەرسێکی گەورەیە بۆ مسلمانان لەم ڕۆژەیە و ئێستاش انقساماتی فکری لەسەر دروستە بێ. من ویستم ئەوە بڵێم چەند دروستە ئەم انقسامە فکریانە مەسەرەن بدرێتە پاڵە و ئەوەی کە لە مێژووە ڕووی داوە، ینی بۆی کە مسلمانان مێژوو نووسان ئەبێ بێن ئەم ڕووداوە مێژوویانە جوان شەن و کەوکەن و ڕاستیەکان بڵێن، یعنی لایەن گیرانە قسە نەکەن لە مۆزوعەکە. وەکو ئیبن خەلدون ئەڵێ فقط تبين لك غلط الحسين إلا أنه في أمر دنيوي لا يضره الغلط فيه وأما الحكم الشرعي فلم يغلط فيه. يعني لروي الشرعي موقفي زور شرعي بو إمام حسين، موقفي أمت بيا شرعي بو، موقفي خلق كنتشون ببيري بانغوازكيو وتشون بشتيان بردا كأوا بأساني طبعا ماوي بيعتي بيان بلى إمام حسين مقاومته زور باڵەوانانەی کرد، يعني بوو بە سەید الشهداء، بوو بە سەید الشهداء، بوو بە قودوە، بوو بەوەی کە مەنارێک بێ. و ئێستا مەسەلەن خەڵک هەموو نەفرین لە یەزید دەکەن، بەڵام هەمووی ڕەزا و ڕەحمەت و بەرەکەت و سڵاو و درود دەنێرن بۆ ئیمامی حوسێن. کەواتە مەوزوعێکی زۆر گرنگە کە ئێستا باز بکرێ و ئینسان بە مووقیفە نەک بە مووقع. یعنی تۆ هەڵوێز نەدۆڕێنی، کورسی دۆڕاندن گرنگ نییە، لە دەستدانی کورسی و پێگەی سیاسی پێگەی دەسەڵات گرنگ نییە، بەڵام تۆ مووقیفت هەبێ کەسایەتێکی وابی سەرت بەرز بێ هەمیشە بە پێوە بمریت وەکو ئیمامی حوسێن ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێت. لە بەرژەوەندی مسلمانانە کە لە ئێستاشدا پۆلیان بکرێن بەوەی ئەمە دۆستی حوسێن و ئەمە جەهەتی حوسێنە یا بە پێچەوە نەخۆیتە ئێمە ئەهلی سونەت و جەماعەت مەسەلەکەمان حەسم کردووە کە ئێمە ئیمامی حوسێن بە حەق ئەزانین. هەر لێرەیە فەرمێ ئیبن خەلدون ڕەخنە لە قازی ئەبوبەکری بن العەرەبی مالیکی ئەگرێ لە کتێبی العواصم والقواصم ئەڵێ إن الحسين قتل بشرع جده. حسين بشرع جدي خوي كجرا، يعني وكو بلي رواب وكجرا. أي جلي أما هلاه ابن خلدون رخني لي أجري الله چونك كاتيك إنسان أبوه قسيب كردايا كيزيد إمامك عادل بواه، بەڵام لەبەرەوەی يزيد فاسق بوو یا هەڵبژێردراو بووایە. ئەڵێ من أعدل من الحسين في زمانه في إمامته وعدالته في قتال أهل الآراء. ئەڵێ لەوێ تۆ ئەوە هەڵەیەکی گەورەیە کردوێتی ئەم پیاوە، چونکە وای زانیوە وای تەسەور کردووە کە يزيد حاکمێکی شەرعی بێ و هەیە ئێستا ژواڵێ هەیە مەسەڵەن خەڵکێکەیە لە ڕووی تەعەسوبەوە یا لە ڕووی حەمیەتەوە یا بەبێ ئینسافانە خلافەتی يزيد بە خلافەتێکی شەرعیە زانێ بەبێ ئەوەی مەرجەکانی ئیمامی عادلی تیابێ و
کوشتنی حسێن هاکەزایەکێ بەسەریا و پێی وایەمە ڕەوا بوو نەخێر ئیمامی حوسێن ئاعدەلی لەو سەردەمەیە لە ناو ئومەتە لە حوسێنی کوڕی عەلی گەورەتر نەبووە شایستەتر نەبووە لێوەشاوەتر نەبووە کە ببێ بە ئیمامی موسڵمانان و ئەمیری موئمینین بێ و فعلەن ئەگەر سەریشی بگرتایە مەساری تاریخی ئیسلامیان گۆڕە. ڕاست من ئەمەوێ هەر لەسەرەوەی کە موسڵمانان کێشەیە پۆلێن ببن لەبەرەوەی لەم سەردەمەشە خەڵکێکی زۆر لە کەمینایە وڵاتە زلێزەکان خەڵکی دوور لە کۆمەڵگەی ئیسلامیەکان لە کەمینان بۆ ئەوەی بە جۆرێک لە جۆرەکان دزە بکەنە نێو مسلمانانەوە ئینشقاقی گەورەی تێبکەوە بۆ بە شوێن بەرژەوەندەکانی خۆیانیان تا چەند واریدە یان لەم سەردەمەیە ئەمە تێبینیەکەن کە خەڵکێک سوود لەم ئینشقاقە وەرگرێ و بێوێ مسلمانان زیاتر پەرتەوازە بکەن. خۆی ئێستا مسلمانان ئەبێ لەسەر ئەو گۆشەنیگایانە کۆک بن کە زۆرینەی زۆری ئومەت یا بڵێن هەموو ئومەت لەسەری کۆک لەوە زیاڕەوی نەکە. مەسەلەن هەموو ئومەی ئیسلامی پێی وایە ئیمامی عەلی لەسەر حەق بووە معاویە لەسەر حەق نەبوو ئیمامی حوسێن لەسەر حەق بووە یەزید لەسەر حەق نەبوو. ئەم دوانە بەسە بۆ ئەوەی شیعە و سونی تر نەمێنێ فکری شیعەگەری و سونیگەری نەمێنێ خاڵێکی هاوبەشە لە خاڵێکی هاوبەشە یعنی بەزیتر ئەوەی کە برایانی شیعە دێن مەسەلەن لە عاشورادا لە مەراسیمی بیرکردنەوەی یادکردنەوەی ئیمام حوسێنە هەندێک کارەکەنەوە فوقەهای معاصری شیعەش بە دڵیان نییە ئەڵێ نابێ بەو شێوە بدرێ لە خۆیان بدەن لە خۆخۆیەوە ئیمام حوسێنتان شەهید نەکردووە. یعنی ئەمە تقریبان ئەمە تەقلیدێک ئەگەڕێتەوە بۆ سەردەمانێک کە ئەهلی کوفە هەستیان بە تاوان کرد بەرابەر ئیمام حوسێن کە نەچوون دیفاعی لێ بکەن کە نەچوون بە پیرەوە و تەنها متەفەڕیج و بینەر بوون کاتێک کە یان بینی ئیمام حوسێن شەهید دەبێت. یعنی فوقەهای معاصر مەراجعی معاصری شیعە لەگەڵ ئەو مەراسیمان نییە کە ئێستا بەو شێوە خوێنی تیا ئەڕژێ و شیعەکانە دەن لە خۆیان و شیوەنەکەن بۆ ئیمام حوسێن. بەڵام ئەمە مەوزوعەکە ئێستا بە عیلمی ئەدیانی معاصر ئێمە نابۆمان نییە تەداخولکەن لە شؤونی داخلی گروپێکی مەزهەبیە بەس بە بۆچوونی ئێمە مەحەبەتی ئیمامی عەلی لەگەڵ مەحەبەتی ئیمامی حوسێن لەگەڵ مەحەبەتی پێغەمبەر صلی الله عليه وسلم مەحەبەتی فاتیمەی زەهرا قورئانی پیرۆز و سونەتی مطهەر ئەمانە هەر هەمووی بەیەکەوە بایی ئەوەیە کە ئێمە مەسەلە تاریخیەکان مەسەلە مێژوویەکان کەم ڕەنگکەین کاڵیکەینەوە و بەرەو داهاتوو بڕوانین سوود لە دەرسەکانی ڕابردوو وەربگرین هیچ کەسی ئامادە نەبێ لەگەڵ زاڵم بێ ئەو زاڵمە هەر ناوێکی هەبێ و هەمومان لەگەڵ مەزلوم بین ئەو مەزلومە هەر ناوێکی هەبێ و هەر کامیکشمان کەوتی نەمۆقعی دەسەڵاتەوە ئاگاداری ئەوە بین لە ڕێگەی عەدالەت و دادپەروەری لا نەدێ ئەوە موهیممە و بەو شێوەیە بێ ئێمە توانین فعلەن بەرەو تەقریب و نزیکردنەوەی موسڵمانان بڕۆین. زۆر سپاس بەڕێز دکتۆر سەباح بەرزنجی مامۆستای زانکۆ کە لە ئەڵقەی ئەمجاری بەرنامەی دین و دنیا تیشێکی جوانتان خستە سەر بابەتی دەی محەڕەم و شەهیدکردنی ئیمامی حوسێن بە تایبەت. سەلامەت بی. بینەرە بەڕێز و خۆشەویستەکان هاتینا کۆتایی ئەڵقەی ئەمجارەی بەرنامەکەتان تا ئەڵقەی داهاتوو شاد و کامەران بن. واتان لەگەڵ. زۆر سپاس. سپاس بۆ جەنابەت.